ئێمە بە چاودێریکردنی بازاڕ و بە مشورەتکردن لەگەڵ بازرگانان داتامان لایە کە لە ماوەی هەڵگرتنی ڕسوماتی گومرجی هاتنی بەتایبەتی موادی خۆراکی ڕێژەکەی زۆر زۆر زیاتر بووە لەوەی کە پێشی بابرێن پێشی هەرگرتنی ئەو ڕسوماتە گومرجیەوە و ئێمە پێشتریش لە چەندین بۆنەدا گوتومانە بابەتی گرانبوونی خۆراک چەندین هۆکاری هەیە هەموو ئەو هۆکارانە لە دەرەوەی توانا و ئیرادەی ئێمەیە وەکو حکومەتی هەرێمی کوردستانیش تاکە یەک هۆکار هەیە کە ئەویش پەیوەستە دیسان بە عێراقەوە ئەویش بەرزبوونەوەی نرخی دۆلارە یعنی ئێمە وەکو حکومەتی هیچی حکومەتێک نەکرد ئێمە ناتوانێتن بڵێ من لە وڵاتەکەی خۆم خۆراک هەرزان دەکەم ئیلا ئەگەر بتوانێت وەکو حکومەت دعمێکی مالی زۆری ئەوە بکاتن ئەگەر نا کەس ناتوانێت ئەوەی ئێمە کردوومانە ڕاگرتنی نرخەکەیە لە ئاستێکدا نێلن زیاتر لەوە بەرز ببێتەوە تا ئێستا بەردەوامە تا دوێنێ پێم وایە 158 هزار تەنمان وەرگرتووە لە هەموو کوردستان بەڵام بەردەوامە هێشتان سڕی زۆر گیراوە ئینشاءاڵا ڕێژەکە لەوە بەرزتر دەبێتەوە